دوێنێ ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا بە فەرمی کۆنسوڵخانەی خۆی لە هەولێر کردەوە. ڕێ ڕسمی کردنەوەی کۆنسوڵخانەی ئەمریکا لە هەولێر بە ئامادەبوونی بەڕێز مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان و سەرۆکی پەرلەمان و سەرۆکی حکومەتی هەرێم و فازڵ میرانی و مەسعود بارزانی و کۆسە رەسوڵ عەلی و خاتوهێر و ئیبراهیم ئەحمەد و تۆماس نایدس جێگری وەزیری دەرەوەی ئەمریکا و باڵویست و کۆنسوڵی ئەمریکا لە بەغدا و هەولێر و هەروەها وەزیران و بەرپرسانی دیکەی هەرێم و نوێنەرانی پارت و لایەنەکانی کوردستان و کاربەدەستان و دیبلۆماتکەرانی ئەمریکی و نوێنەرانی دامەزراوە ئابووری ئاینەکان و ڕێکخراوەکانی مەدەنی و ژمارێکی زۆر لە ڕۆژنامەنووسان لە میدیاکانی ناوخۆ و بیانی بەڕێوەچوو. ئەمە شەنگاوێکی دیکەیە بۆ پەرەپێدانی پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. سەرەتای ڕێبڕسمی کردنەوەی کۆنسوڵگەری گشتی ئەمریکا لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان لەلایەن ئەلێکس کۆنسوڵی گشتی ئەمریکا لە هەرێمی کوردستان وتەیەک بە زمانی ئینگلیزی و کوردی پێشکەش کراو کردنەوەی کنسولگەریەکەشی بە ڕایەڵێکی گرنگی پەیوەندی نێوان هەرێم و وڵاتەکەی لێکدایەوە. ئەمڕۆ ڕۆژێکی گرنگە لە مێژووی دیپلۆماسی ئەمریکا و گاشەپێدانی دۆستایەتی لە نێوان هەرێمی کوردستان، کۆماری عێراق و وەڵایەتی یەکگرتووەکانی ئەمریکا. ئەمڕۆ بۆ یەکەم جار کنسولگەری گشتی لە هەرێمی کوردستان دەکەینەوە. هاوکات لەگاڵ هاوکارەکانمان لە باسرا و لە باگدار نوێنەرایەتی گالی ئەمریکا لە هەموو عێراقدا دەکەین. هەریەک لە تۆماس نایدس جێگری وەزیری دەرەوەی ئەمریکا و جێمس جێفری باڵوێزی ئەمریکا لە بەغداد لە دوو وتەی جیادا وێڕای دەربرنی خۆشحاڵی خۆیان بەکردنەوەی کنسولگەری گشتی وڵاتەکەیان لە هەرێمی کوردستان جەختیان لەسەر بەردەوامی پشتگیریەکانیان بۆ هەرێمی کوردستان کردەوە. کردنەوەی کنسولگەری وڵاتەکەشیان بە پردێکی پەیوەندیەکانی نێوان هەردوو گەل و سەرکردایەتی ئەمریکا و خەڵکی کوردستان لێکدایەوە. دواتر ڕێزدار مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان لە وتەیەکدا وێڕای دەربرنی هەستی خۆشحاڵی خۆی بەکردنەوەی کنسولگەری گشتی ئەمریکا لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان لە هەمان کاتدا پیرۆزبایی 235 ساڵەی سەربەخۆیی ئەمریکای ئاراستەی خەڵك و حکومەتی ئەمریکا کرد و چەندین بابەت و باسی گرنگ و پڕبایەخی بە ئامادەبووان ڕاگەیاند. زۆر زۆر خۆم بە بەختەوەر ئەزانم کە ئەمڕۆ بەشداریە کەم لەم بوونەیە پڕبەهایەدا و ڕێگەم دەن بە ناوی گەلی کوردستانەوە پێشەکی پیرۆز بایەکی گەرم ڕاستەی گەلی ئەمریکا بکەم بە بوونەی پێپەڕبوونی 235 ساڵ بەسەر ڕووی سەربەخۆیی ئەم وڵاتە گەورەیەدا. ئەمڕۆ ڕۆژێکی زۆر گەرم لە مێژووی پەیوەندی گەلی کوردستان و وڵاتی ئەمریکادا. ئەمڕۆ تەتویجە بۆ پەیوەندیەکی چەندین ساڵە کە هەردوو لە خوێنماندا پێکەوە لە پێناوی ڕۆژێکی وادا کە هەم ئازادی عێراقی بەدواوە هات و هەم ئیمڕۆ ئەبینین کە لە پایتەختی هەرێمی کوردستان بە شێوەیەکی فەرمی کنسوڵخانەی گشتی ئەمریکا ئەکرێتەوە. ئێمە وەکو گەلی کوردستان پشتیوانی ئێوە لە بیر ناکەین. هەر لە ساڵی 1991ەوە کە ناوچەی دژەفرێنتان دابین کرد بۆ ئێمە و ئێمەش لەو دەرفەتە ئیستیفادەمان کرد و خەریکی دامەزراندنی وڵاتی خۆمان و دام و دەزگەکانی هەرێمی کوردستان بووین. ئەگەر پشتیوانی ئێوە نەبووە ئەو دەرفەتە بۆ ئێمە نەدەڕاسە. سپاسی ئێوە و هاوپەیمانانی ئێوە کەین کە ئەو دەرفەتەتان بڕخساندین و هەروەها ئێمە پێکەوە کارمان کرد تاکو گەیشتینە ساڵی 2003 و ڕژێمی دیکتاتوری لە عێراق. ڕووخاو بە هاوکاری ئێوە و دەرفەتێکی زێڕین بوو گەلی عێراق هاتەکایەوە بۆ ئەوەی عێراقێکی دیموکراتی سەر لە نوێ بنیاد بنێت. ئێمە زانین چەندین بنەما هەن و چەندین خاڵی هاوبەش هەن لە نێوان گەلی کوردستان و ئێوە، لەوانە کە بڕوای بە تێز بە دیموکراتیەت، بە یەکتر قبولکردن، بە ئازادی تاک و ئازادی کۆمەڵ. و ئێمە دڵنیاتان دەکەینەوە و گەلی کوردستانیش دڵنیان دەکەین کە ئێمە سوورین و بەردەوامە بین لەسەر دیموکراسی لە هەرێمی کوردستان و دامەزراندنی دامودەزگای بە موەسساتی کردنی دامودەزگەکانی هەرێمی کوردستان و ئەو ئازادیەی کە بە خوێنی هەزارەها ڕۆڵەی ئێمە هاتوتەدی بە هیچ شێوەیەک ئێمە نایگۆڕینەوە بە هیچ شتێکی. ئێمە زانین نابی ئێمە لێرە دانیشین و هەر چاوە بین ئەمریکا و ئەوروپا بێن یارمەتی ئێمە بدەن. ئێمە ئەبی خۆمان هەبین بۆ ئەوەی ئەوان بێن یارمەتی ئێمە بدەن و بۆ ئەوەی ئێمە ڕێگە بۆ ئێوە خۆش بکەین یارمەتی ئێمە بدەن. ئەزانین ئێمە ئەبی پابەند بین بە مەبادی دیموکراتیەت، بە ئازادی، بە یەکتر قبولکردن و دڵنیاتان دەکەین کە ئەمانە بە نیسبەتی ئێمە مەسایلی ئەساسی نومەت دەین. من ناڵێم ئێمە بێکەم و کوڕین، بەڵام ئێمە شانازی بەوە دەکەین ئەوەی کە لە هەرێمی کوردستان هاتوتە دەست.
و اما بردوام بین لسر رولی ایجابی خومن به نسبت عراق و به همو هز و توانه کریم کردستان حول داد بواوی چاره سری همو گرفتکان کات لگل عراق و هیچ کاتک اما ناوی نبشک لمشکل هر لبی داد و اما بشک بوین لحل و هر واش دمینین و اما زور خوشحال اینو که بینین از تا عصری اوی ملتان رزگار بنو آزاد دبن دوین جنوب سودان سر بخوی خوی ورگرد پیروز بیلیان و همه حقیقت در خواد هیچ تیگ ناتوانی برانبر به اراده ملت بوستی اما همو هنگاوکان من به دراست هاویجین بلام مهر براو پیش شوا چین قد بیر لوناکی نوا براو پاش شوا یک هنگاویش هنگاو بنی و من دموی زور زور سپاسی جنابی سفیر جفریب کم و هر و کنسول الیکس با همو هاو کاریه که من فتره پیک و دومانه لیره و به تأکید هم دوستاتی و هم هاوکاری بردوام بیلم ها داشت و لکتایی دا پیزانین و سپاسی ملتی کرد بو گلی امریکا رانده گینم و هر و پیزانینی گلی کردستان و قربانیه که داوتانه لپیناوی آزادی عراق و آزادی گلی کردستان زور زور سپاس. کنسولگری گشتی امریکا سی پارزگای هرمی کردستان لخود گرد کبریتین لحوریر و سلیمانی و دهوکو جگای تیمی آوادان کرنوی هرمی امریکی RRT دگرتوا که لسال 2007 و لحرمی کردستان کردکد. با کرنوی کنسولگری گشتی امریکا جماری کنسولگری کن لکردستان بون با 20 کنسولخانه کنون راتی دیبلوماتی 20 ولاتی جیهان دکن. هاشمند قادر، کردستان تیوی، هولیر. تیمەکانی سربە وەزارەتی مافی مرۆڤی حکومەتی عراق 222 رفاتیان لە گۆڕەکە نزیک بارزگای دیوانێ دەرهێناوە کە سەرجەمیان هاوڵاتی کوردن.